قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي. مثالك ما بودينته لله المثل الأعلى. مثالك ما بودينته لويك استيعابي بكينك إما طبعا ماشكي إما محدودة لبروا غير محدود استيعابناك. يعني ناكرته بلي ڕووداوێکتان بۆ جێڕمەوە کە لە تاریخا ڕوویداوە نە پێش زاین نە دوای زاین. خەڵک ئەمە تەعەجوبەکەرەوە. یعنی چی لە پێش زاین؟ نە لەسەر ئەرز بوو نە لە ئاسمان نە لە موجودە. پێڵن گاڵتە باقڵمانەکەی. یعنی چییە؟ شوێنێک هەیە و زەمانێک هەیە کە ئێمە پێی پێ نابین لە مێشکمانە نی ئەوە هەر درۆکەی. چونکە ناممکینە باسی شتێک بکەیت کە مەحدود نەبێت. چونکە ئەقڵ غيري محدود ناتوانێ استيعاب. تۆ بێکە پێ دوور بڵێ لە فلان زەمانە ڕوویداوە لە فلان کاتا ڕوویداوە بە فلان چۆنێتی ڕوویدا شێوازەکەی وابوو حەجمی وابوو قەبارەی وابوو تینی وابوو فلانی وابوو وحدەیەک یەکەیەک ئەبێ هەبێ بۆ قیاسی ئەمانە. کەی بوو 10,000 ساڵ لەمەو پێش ئەوە تەحدیدی زەمانە. لەکوێ بوو؟ وەڵا 50,000 کیلۆمەتر لێرە دوورتر تەحدیدی مەکانە. ئەی چەند گەورە بوو؟ وەڵا ئەوەندە گەورە مەتر مکعب بوو. ئەی چەند و دەرەجە حرارەکەی ئەوەندە گەورە بوو. شلەمەنی وەڵا ئەوەندە 1000 لیتر بوو و هەروەها ئەوەندە ئەمپێر بوو ئەوەندە فلان بوو ئەوەندە تێڕەبایت بوو لە قیاسی سەردەمی ئەلکترۆنی. هەرچی شتێک هەیە لە مێشکدا محەددە. بۆیە خوای پەروەردگار ئەم نمونەی هێناوتە بۆی تەشبیهێک نزیکی کاتۆلۆی تۆ ئیستیعابی ئەوە بکەی کە صیفەتی خوای پەروەردگار تەحدید ناکەی لە مێشکدا ناتوانی. قل لو كان البحر لقرآن شوني كتير فرمي 7 أبحر أجر لسطا حفتاي زوي آوة لسطا سيكي تربي بقلم أم قلمانا همو أم مركبك بكاربين أم بحرانش ببن بمركب كلمات إخواي قورة بنوسنوا كلمات كان يستا كلماتك كازان شوني نوسين وكل القرآن كلمات كان معنا بردست پیغمبر علیه الصلاة والسلام وری گرتو لوحی لجبرائیل فرمویتی ام کلمه ام جمله ام رسته ام آیت بخنا سورتی فلان بكلمات نسراوت زانینك لخوای پروردگارو هات زانینی خوای پروردگار شتێکنی عقل مشکی انسان سنوری بودانه ولا يحيطون بشيء من علمه. همو جارم نمونه دينينو مخلوقات كان پەی بە یەک علمی خوای پەروەردگار نابن بەڵام خوای گەورە وەکان الله بكل شيء محيطا. خوای پەروەردگار پەی بە هەموو شتێک دەبات چونکە هەمووی خۆی خەڵقی کردوون خەڵقی مەکان خەڵقی زەمان خەڵقی حرەکەت خەڵقی سرەوتن چۆنیەتی شێواز هەموو شتەکان خۆی خەڵقی کردوون. لەبەرەوە ئێمە ناتوانین ئەم تەحدیدە بکەین. بۆیە خوای پەروەردگار فەرمووی قل لو كان البحر ئەگەر دەریا قل لو كان البحر مدادا ببێ بە مەرەکەب لكلمات ربي يعني لكتابة كلمات ربي بونوسينوي لنفد البحر. دريا كوتاي بيد دريا چند قطره چند لتره چند التاري در حسابي بكيتو بالليتر حساب ناكره. يعني تو بلي والله دريا سبينا ورا چند لتره خلق قالتي بعقلت يعني شو كوشتيغني قياس كري بالربع وحدي قورتر او محيطانه شون حسابك كري اگر دريا سبينا ورا تحديد نكري محيط يطلسي شو نزانين كذا كم قطرة آوة هر قطرة كم كلمة بيه نسرة تو قطرة مركب جاران مركب عن كرده باندانا أم باندانا كمركب يشليت يا طبعا هي نوعيتر وكوي باركر قطرة لما هي كم كلمة بيه نسرة هر خوا خوي زان شني بيه نسرة من قلم جافي واه بسط وسيونو لا برم بيه نسيو لو قلماني كهما ويستاش معومن إيه تو أجر تصوري بكين جامع أو بمركب تو بباندان دريبيني كلمات خواي قورة بنسيتو چند نسيتو نازاني أم جامعة أو برميليا كتينا دواي آوي چي بردوامتين دواي چي تسر دريا دجلو فراتت هموي بكارا ناو نيل بدواي أمازون هموي انجا چوي تسر دريا سبينا وراسو دريا سور انجا چوي تسر دريا زريا قوراكاني وكو محيطي أطلسي ومحيطي هادي أوانيت إلا سطح حفتاي سر أرز
هەموویت بەکارهێنا بۆ ئەوی تریشت کرد بە قەڵەم تەسەوری ناکرێ یعنی تو هەر دار و درەختێ لە نەرویج و فنلەندا تەمان نەرویج هەموو دارستانە بەڵام تەسەورکەن ئەو لە فنلەنداوە تەختە دێنێ فنلەندا چەندی تەختە لێ ئەی غاباتی ئەمازۆن دارستانەکانی ئەمازۆن لەوێ کە هەتاو لێن نادە باش ئەم سیە لە سەتاسیە هەمووی بوو بە قەڵەم قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي بيش أوي وشي خواي پروردگار تواو ببي بحر تواو كوابون نمونية كمان كبو دينتو ايوا مقدار تواو بي بس كلمات خواي قورة تواو نابت كلمات خواي قورة كوتاينية كلمات بخويا ويتي بخواي قورة خويا ويتي صفتي ذاتيتي كلام صفتي ذاتي خواي پروردگار يعني شون خواي پروردگار علم بخويا ويتي كلماتي بخويا ويتي قصة كردنا كان ايما كمردين قصة كردن ما نامني اخوا زيندو قصة كردنا كان رميني تاكي زيندو ناوتري چکە هاتینە سەرەوەی محدود لە مێشکەراوتر صفەتی خوای پەروەردگارەوە کە لە صفەتی مەخلوق ناچێ یەکێک لەو صفەتانەش زیندوێتیە سنووری زیندوێتی ئێمە تەمەنمانە خوای گەورە سنووری زیندوێتی نییە چکە خۆی زیندوو بوونەوەی دروست کرد ژیان و مردن خۆی درستی کرد بۆیە لێرە ئەم ڕێسایەمان فێرەکە قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا ئەگەر ئەم سەبعەت ئەبحورین ئەم لە سەتا حەفتای ئاوە کە بوو بۆ مەرەکەب ئەگەر هی تریژ وەک ئەو هەربێنین مەدەد بەردەوام هەر بێت و ببێ بە مەرەکەب هەر ناتوانین قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثل مدد ئەگەر ئەمە هەر هەمووشی بێنینەوە هەر شتێکی ناممکینە نانووسرێت خۆی تەمان ئەمە میسالێکە بۆمان دێنێت و ئەجینا هەر هەموو مەخلوقات ببن بە نووسەر هەر ناتوانن بینووس ئەگەر هەر هەموو ئینسانی سەر ئەرز یەکی ملیۆنێ قەڵەمیان بدرێتە دەست بەحرەکەش هەمووی ببێ بە مەرەکە بڵێن دەی بنووسنەوە ئێخۆمانە عمریان تەواو بێ ملیۆنە قەڵەمەکە بەکار نایەن بەحرەکەش تەواو نابێ ئەنجا کە تەواویش ببێ خوای گەورە فەرمێ ولو جئنا بمثله مددا ئەگەر مەدەدی تر بێ بە قەدەر ئەو دێ هەر بەحری تر دێ و هەر دروستە بێ بەردەوام خوای گەورە کەلیمەکانی کۆتایی پێ نایە کەوا بوو تەواو لەمە یەقینمان ببێ ئەم قورئانە کەلامی خوای پەروەردگارە مەنهەجی ئەم بەشەریەتەیە دید و تێڕوانینی فەلسەفیمان دەربارە ژیان و ئینسان و گەردون و خالق و مەخلوق و زەمەن و مەکان و هەموو دەستپێک و کۆتایی لەم قورئانەیە ئەبینینەوە هەموو بەرنامەیەکی فکریمان سیاسیمان گۆڕانکاری کۆمەڵگەکەمان قیەمی کۆمەڵاتیمان بنەماکانی خێزان و ڕێساکانی ئەخلاق لێرە ئەدۆزینە هەموو شێوازی پەروەردەکردنی تاک و کۆ و هەڵگرتنی بانگەوازەکە و کۆمەڵکاریەکەمان و بیناسازی دەوڵەتمان و ئاڕاستەکردنی کۆمەڵگەکەمان و هەڵگرتنی ئەم دینە بەرامبەر بە قەومەکانی تر و خەڵکی تر و علاقاتی نێودەوڵەتیمان هەمووی لەم قورئانەیە پێویستیمان بە هیچ شتێکی تر نییە کەوا بوو بگەڕێنەوە سەر ئەم قورئانە کەشت نافێرەکە قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا